زۆر خۆشحاڵین ئەمڕۆ کە لە ڕاگەاندنی یەکەم چاکبوونەوە بۆ توژبووی هەڵەبجە ڕاگەێنین بۆ کەناڵەکانی ڕاگەاندن و بۆ ڕایگشتی توانیمان یەکەم توژبوو بخەینە سەر چارەسەری تایبەت بە کۆڤید 19 چۆنیەتی چاکبوونی کە لە 25/3/2020 ئەو براوە ڕێزەمان لە قاوشەکانی تایبەت بە کۆرۆنا داخڵ بووە وە لە 2/4/2020 کە لە نیشانەکانە یاخود لە پرۆتۆکۆڵی ئیشکردنە لە 7 بۆ 11 ڕۆژ دووبارە ئەشعەیەکی بۆ گریتەوە بزانین حاڵی سیەکانی چۆنە. ئەمە بەدەر لەوەی کە ئەم پشکنینانەی بۆ کراوە کە پشکنینی یەکەم پۆزیتیڤ بووە، پاشان لەگەڵ وەرگرتنی عیلاج سێ پشکنین یەک لە دوای یەک لە سلێمانی بۆی کراوە سەرجەمیان نەگەتیڤ بوون. ئەمڕۆ لە نەخۆشخانە و لە قاوشەکان دەرەچێت. ئێمە بە هیوای ئەوین کە یەکێک لە منداڵەکانی توشبووکەش ئەمڕۆ یەکەم پشکنینی نەگەتیڤ دەرچوواتە کە پێویستەکا سێ پشکنینی بۆ بکرێت، لە ئێستادا یەکەمیان نەگەتیڤ دەرچوواتە. ئێمە ئاسۆمان ڕوونە، ئومێد دەکەین کە لە داهاتوویەکی نزیکدا لە هەڵەبجەش بەسەر کۆرۆنا زاڵ بین.